سڵاوتان لێبێ قوتابیانی عزیز و خۆشەویست من مامۆستا بەسام ئاسان لە پەیمانگای ئۆراسیاوە لەگەڵتم بە هیوان بتانم ڤیدیۆیەکی جوان وەڕێک پێشکەشی ئێوەی بەڕێز بکەین لە ئەپسۆد 3 لەگەڵتم لەو ئەپسۆدەدا قوتابیانی عزیز بزانین چمان هەیە طبعاً لە سەنڕایزی 11 لەگەڵتم قوتابیان ئەو کاتێک کە پیپ لەگەڵ مێردی خوشکەکەی چوون بە دوای گرتنی دووبەندکراوەکە و دووبەندکراوەکە جیران و بردرانەوە هەڵکسوها ئەو شوێنانەی کە شوێنی گرتن و ئەوانەیە هەتا بەندکراوەکەش گوتیە مێردی خوشتی جیم ئەوە مێردی خوشتی پیپ وتی داوا لێبوردن دەکەم هەندێک نان و مشارەکی ماڵی ئێوەمان بردووە ئەو قسانەیان کرد و ئیتر با دەست پێکەینەوە. It was now several years after that strange Christmas تقریبا هەوتەر ساڵێک تێپەڕیەوە بەسەر ئەو سەری ساڵە نامۆیە and by this time ئێستاکە I could read and write a little ئێستاکانە دەتانم هەندێک بنووسم و بخوێنمەوە. As I learned more هەر کە ئەم زیاتر فێر بووم and I realized that Joe couldn't write و تێگەیشتم کە جۆی مێردی خوشکم ناتوانێت بنووسێ and was not able to read well either هەروەها تێگەیشتم کە ئەو ناتوانێت بشخوێنێتەوە بە باشی. Have you never been to school, Joy? I asked one day as we stayed by the fire. ڕۆژێکیان پێکەوە دانیش بووین ئەمش پرسیارم لێ کرد گوتم تۆ هەرگیز نەچیتە مەکتەب جۆی؟ No, Joe said quietly. Joy وتی نەخێر نەچووم. My father didn't let me go to school. باوکم نەهێشتووە من بچم بۆ قوتابخانە. That's why I didn't learn very much, Peep. لەبەر ئەوەشە Peep ئەم زۆر باش فێر نەبووم. He used to hit me. باوکم لێ ڕاهات بوو لێم بدا. Didn't let me go to school. Oh my God. And my mother, it wasn't easy. ودایکیشم بەڕاستی ئافرەتێکی ئاسان نەبوو تێگەیشتن لێ سەخت بوو. And my mother was very unhappy. ودایکیشم زۆر دڵتەنگ بوو بۆ بارودۆخە. That's why I keep quiet with your sister. لەگەر ئەوەش ئەمن بە کورتەکەی تەحملی خوشکت دەکەم. ها خوشکەکەی قسە ڕقا ئینسانێکی ڕەزا قورسە بەڵام ئەو پیاوە هەر بەرگەی گرتێ لۆ کوبرەی تەسەڕوفاتی باوکی و دایکی بینیوە ئێستا تەحملی ویش دەکەم. She's a difficult woman. Joe went on. ئەو لێرە جۆیس دەکە باسی خوشتی پیپ دەکە کوبرەی وەسفەچ دەکە دەری ئەو ئافرەتێکی بابرێن سەختە تێگەیشتن لێی but when your parents died بەڵام کاتی دایک و باوکی تۆ مردن she looked after you. ئەو چاودێری تۆی کرد. I thought that was very kind. ئەم جوان بیرکردەوە کە ئەوە شتێکی میهرەبانیە بە بەزەیانەیە کە ئەو ئاگای لە تۆیە. She is a good woman, Peep. ئەو ئافرەتێکی باشە Peep. When I asked her to marry me, I thought poor little boy. کاتە من داوای دەستی ئەوم کرد و داوام کرد زەواجم پێ لەگەڵ بکە بیرم لە کەسێکی منداڵێکی وەک تۆی هەژاریش کردەوە. I told her to bring you with her to live at my house. پێم وت بە ئەویش لەگەڵ خۆی بینم لە ماڵەکەی من دابژین. I started to cry. من وەکو پیپ دەستم کرد بە گریان و and put my arms around Joy. ڕاست دەستم کرد لە دەوریدانە و لە باوشم کرد. I couldn't imagine finding a better friend. من بیرم کردەوە لەوە باشتر هاوڕێکم بەدەست ناکەوێت. A little later کەمێک دواتر Mrs. Joy and Uncle Pumblechook arrived. کەمێک دواتر مام پەمبڵ و خوشکەکەم گەیشتنەوە. They had been into town together. ئەوان بەیەکەوە لە چێن دەری بوون لە شارۆچکەکە بوون. Mrs. Joy took off her coat. خوشکەکەم قەبسڵ و قاپوتەکەی لەبەر کردەوە داکەراند and looked at me وە سەیری منی کرد. Now if this boy doesn't thank me tonight he never will. ئێستا ئەو کوڕە ئەگەر سوپاسم نەکە ئەو شۆکە قەت لە ژیانی سوپاسم ناکە. She cried هاوای دەکرد قسەی کرد. Joy and I didn't know what to say. Joe من نەمان دەزانین چی بڵێین. After a moment پارچەند چرکە ساتێک Mrs. Joy spoke to me. Mrs. Joy خوشکم قسەی لەگەر من کرد. Miss Havisham wants you to go to her house. خاتو هابیشام دەوێت تۆ بچی لە ماڵەکەی بچێ ماڵەکەی. Miss Havisham asked Joy in surprise. Joe پرسیارێک بە surprise و بە سەرسەڵمان گوت Miss Havisham خاتو هابیشام Yes, Miss Havisham, cried my sister. خوشکم هاواری کرد وتی بەڵێ خاتو هابیشام. She asked Uncle Pumblechook if he knew a boy who could go and play at her house. دەرێ ئەو خاتونە داوای لە مام بەمبڵ کردیە ئەگە کوڕێک پێ بزانێ ئەو کوڕە بێتە ماڵەکان و یاری بکە لە ماڵەکان. Because Uncle Pumblechook is so kind. لەبەر ئەوی مام پەمبڵیش زۆر کەسێکی میهرەبانە. Such a gentleman وەکو پیاوەکی چاک
He told her about Peep. أبيش بي قلت أما كسك ماني هنا Peep ومنالا. Peep will stay with Uncle Pumble Chuck tonight. Peep أشرك لقل مع Pumble دمينتوا. And tomorrow وبانيج he will play at Miss Havisham's house. وانيج دسيت مالي Miss Havisham بو ياريبكا. And he had better play or there will be trouble. She warned it. وخش كم أقدر كلمة أو بيبيست بتسي ياريبكا أقروانا كخراف بسردين. Then Miss Jo pushed me into the kitchen. دواتر خاتو خوشكا كام مني برد ببالنام بردا چشخانك washed ومني شوشت brushed me مني بكلتكي كو أما كل دواريكم ما درين بليفكا تون أمني شوشت أو هالانا until it hurt حتى أكو أزارم بيجيج. Then I was dressed in my best clothes and given to Uncle Pumbleshook. ومنيش دوانترين زيدكم لبر كراو تسميل دستي مع Pumbleshook كرام. أو ديارة كوبري دم تصاوشتي خاني كاتو أو مع Pumbleshook أو ميدي خوشتي أو خوشكا كيتي أوش بيب كوبري جيت كاو دم تصاوشتي مخاني كاتو تدري كيش زواني لبر كيرديا أو تبرش واتها أو فلتة كوكيا كوبري بدم تصاو جي وقلبي داهي نايمة أزيت نداوش أيو غير مشتتا خاني كرتو. I was taken to Mrs. Havisham's big house. I'm in a dark house. من بردران برو خانوة قوركي خاتو هافيشام كخانوش تعريبو باني دواتر. The front door was huge. دركاي بيشو درقايا چي قوربو. And many of the windows پنزركاني همو دابو شرابون. Uncle Pumbleshook rang the bell. Mom Pumble زرسكي ليدا. A few minutes later صندقيك دواتر the door was opening. درقايا كراوة بلالان أفرتشي جنزوا. What name she asked called the Basardioti أو كرتشيا ناوكيتيا. Pumbleshook Uncle Pumbleshook answered. This is Peep. أوا Chia أو Peepa. Is it? Baraz هوا. The girl said. Come on Peep. كسكوتي what is your Peep? We moved to go in أما بردام لبسنا جوري but the girl said بلام كسكوتي Miss Havisham doesn't want to see you. But Mama Pumbley got Miss Havisham خاتو هابيشام نايبت تبينه. And she refused to let Uncle Pumbleshook in. راتي كردوا كمام Pumble بترجوروا. She closed the door أو كتا درجة كيف يودا. And then I walked with her into the house. ومني وردوا دلقال أو كتا ثم جوروا. She was beautiful. كتاكا أفرتشي جوان بو. Although she seemed older. هرتسند أو بيرتش لما بتمن تربية. I thought she must be about my age. همش وان بيكربوا بيجوي بمندريه وان بيكربوا لسه نقوليه ياري لكم كل تمني خوما. Inside the house it was very dark. Now we خان وكبراستي زور تاريك بو. Our only light was a candle the girl was now carrying. تاكتيش كوروناشي إما أو موما بو كأو كتلرستي بو. We walked a long way. إما بد كبري مسافة باش رويشتين. Went upstairs to Nakati. At last she knocked on a door and opened it. لكوتايد أو لدرجاية تشيداو كرديوا. Go in boy. أوش قلتي كراكا بروجوروا. I was frightened. أم ترسم براستي. But I walked in slowly. بلام بهادي إتسوما جوروا. بلا سرخوي. It was a large dark room. جوري چی گوری تعریبو. Which was lit by a few candles. که تمام یچی لی داگر سابو. I could see a very strange woman who was sitting down. أفرتك women يكن بینی که دانشت بو زور نامو بو. She was wearing a long white wedding dress. از یه چی دریجی زوادی رنجي سبيل بركربو باش. Her hair was covered in white. قجة چي دريجي كوبري قجة دريجة كان نيجو دا قجة بل قجة كي كوبري كأها بسيدة هادو قجة سبيها بو. She was only wearing one shoe. تنها يك تاكا بيلاوي لبربو. Again white. أيش هاد سبو رنجي سبيبو. Then I realized that she was very old. دواتر كوبري نزي كتمالي تيجيش مزور بتمنا. I'm very thin زور لاواز بو أفرتشي. The dress wasn't white anymore. كليش نزي كتمال رنجي أزيكا تيجيش متيتر سبينيا. But was yellow. بالكو زرد بو and torn. وهندشي درابو. Then she spoke. Come closer. Let me.
to look at you. The lady said, خانمەکە وتی وەرە نزیکتر و با نزیکۆ بتبینم. I walked nearer, نزیکتر کەوتمەوە. I was afraid to look at her eyes. ئەمن کە نزیکەتمەوە دەترسام سەیری ئایزەکانی بکەم چاوەکانی بکەم. So I looked around at me. So لە چاردەوری خۆمەوە سەیری چاردەوری خۆم دەکرد. On the table next to her was the other white shoe. لەسەر مێزەکە تاکە پێڵاوەکەی تری لێبوو. گوتمان یەک تاکە پێڵاوی لەبەرە تاکە پێڵاوەکەی تکەشی لەسەر مێزەکە بوو. Some expensive looking jewels و هەندێک خشلی گران بەهاشی لێبوو. Look at me ئافرەتەکە وتی مستحابی شام گوتی کاکە سەیریم بکە. Are you afraid to look at a woman who hasn't seen the sun since before you were born? تۆش ناویری سەیری کەسێک بکەی ئافرەتەیە کە لەوەتەی لەو کاتێوە تۆ لەدایک بووی ڕۆژ لێی نەداوە تیشتی ڕۆژ لێی نەداوە یعنی ئێشتان خۆی پێی جوان و کەشخەیە. She put her hand to her chest. ئافرەتەکە هەدەستی لەسەر سینجی خۆی دانا and said quietly بەهادیئەوە وتی My heart is broken. دڵم شکاوە. And بەخۆی ئەوەش تیر عشقی پێکەتێ بەڵام عشقەکەی دۆڕاوە. I am tired. ئەمن ماندووم زانا داخە چەندی خەفەت خواردی حیاتم گیانەکەم. She looked very unhappy for a moment. بۆ چەند سرکە ساتێک دڵی تەنگ بوو. عفو دڵی تەنگ بوو. Then spoke again. دووبارە قسەی کردەوە. I would like to see some playing. گوت حەز دەکەم هەندێک حەز دەکەم کەسێک بینم یاری بکە. So play for me. ئێستا یاریم بۆ بکە. ئەو قڕس دەرێ پی. I couldn't move and said نەمدەتوانین جوولە بکەم و وتم I'm very sorry. ئەمن زۆر داوای لێبڕون دەکەم. I don't think I can play just now. وابی ناکەم ئێستا بتانم یاری بکەم. Go to the door and call Stella. بڕۆ لای دەرگاکە و بانجی ئستێلا بکە. مستحابیشەم سێت. خاتوابیشەم گوتیە پیپ بڕۆ لای ئەو دەرگایە و بانجی ئستێلا بکە. Looking at me coldly و بە ساردیەوە سەیری منی دەکرد. I was very afraid. ئەم زۆر دەترسام. I went to the door and opened it cold. چوم دەرگایەکەم کردە و بانجی ئیستێلام کرد. After a few minutes پاش چەند سرکە ساتێک I saw the light from Stella's candle مۆمەکەی دەستی ئیستێلام بینی و هات as she walked towards the room. کە وردە بەرەو ئاراستەی ژوورەکەمان دەهات. Miss Havisham told Stella to come closer. Miss Havisham خاتوابیشەم گوتیە ئیستێلای وەرە پێشتر. She held a jewel up to the girl's pretty brown hair. پارچە جوڵێکی خشلێکی بەرز کردو بۆ پرچە قاوەیە جوانەکەی چێ ئستێلا. And then spoke quietly to her and smiled. بەدەنگەکی هادی ئەوە لەسەر خۆوە قسەی لەگەڵ کردو و پێکەنی These jewels will be yours one day. ئەم خشلانە ڕۆژێک دەبێت بە هی تۆ. Now let me see you play cards with this boy. ئێستا لێگەڕ با ببینم کە یاری دەکەی لەگەڵ ئەو کوڕە. ئەوە خاتوابیشان باشە. This common boy, Stella replied. لو أقرأ أسايا هم كو قشمريجي. أقرأ بسيطة؟ أولا. Yes, said Miss Havisham. So began to play cards. دەستمان کرد بە یاریکردن. I played badly. ئەمن یاریکردنەکەم خراپ بوو. And Stella laughed at me. Stellaش کوبرێت تەشقەرەی پێ دەکردم قەشمەری پێ دەکردم. She looked at me and cried. هاوا سەیری منی کرد و هاوارش لێ هەستا. His hands are sore up. دەستەکانی زۆر قڵیشاون زبرن شتێکی والا. And his boots بوتەکانی are so heavy. زۆر قورسن. ئەن قەشمەری بە جلوبەرگ و ڕوخسار و دەست پەنجەی کردیان. I felt sad. من هەستم بە چ کرد؟ هەستم بە خەمباری کرد. هەستم بە خەمباری کردی وتم هیچم نەوت. I lost the game. یاریەکەم دۆڕاند. As we started to play کاتی ئەمە دەستمان کرد بە یاریکردن. The second game دەستمان کرد بە یاری دووەم. Miss Havisham said. She says many terrible things about you. But what do you think of her? Mrs. Havisham وەکوە بێتە بنگوێم برێ ئەو کچە زۆر شتی خراپ لەسەر تو دەرێ ها؟ زۆر شتی خراپ لەسەر تو دەرێ. تۆ چۆن بیر لەو کچە دەکەیەوە؟ ئەمیش چم گوت وەکو پیپ. I don't want to say. نامە هیچ قسەی بکەم. Mrs. Havisham شتی پێ دەرێ. Tell me in my ear. لەناو گوێچکەم چرپەچر بکە و پێم بڵێ. She is very proud. گوتم ئەو زۆر خۆبەزلزانە. Yes, what else? خاتوابیشەم گوتیم بەڵێ چیتر and very pretty. وتم وەربە زۆر جوانیشە. خاتوابیشەم وتی هیچی دیکە قسەشکە. I think she is very true. وەربە زۆر بێشەرمە.
I would like to go home now. أمن استبوكو بيب حزدكم بتمو مالوا. When you have finished the game, قاتو هايشامش بيو كاتي تو ياريكا تاوكي برو مالوا. Stella won the last game and threw the cards down on the table. Stella كوتا ياريكا بردو كاردكاني فريدا سر ميزاكا. Miss Havisham said that she expected to see me again in 6 days. قاتو هايشام بيجبني خوي قوتي شجرو جيشتر يعني لا شجرو جيشتر لا دبين موا. Before he goes, page أو كرة بروا, give him something to eat and drink. But Stella would stage بدأ بخواته بخوار. Stella took me downstairs. Stella مني بدأ قات خواروا برولاي out into the light of the garden. برو كوري برتشتي باختك. أوش كودي كيطاني دوالي لخود إسفالي لي أوكي راس شنو كبين موا لسه طاوبوني ناس ماما تاكر مني برد خواري ولا روناتشي حديقة ويتير قلت كرة كليرة تصورك and this appeared inside again دوبار أوكتا ونبوا she came back with some bird meat and a drink ونبوا باويك عندك نانينا عندك غوشتينا عندك شرابشينا which she put on the ground كلا سر أرزك داينا did she think I was a dog I was very upset من وان بيركردوا أو من بسكتي جيجتوا زور دلتنگ بوم but I didn't want Stella to see me crying بلام نمهر Stella من بينك دقريم after she had gone بدوای اوی که Stella روی دستم کرد با گریان و گریان kicked the wall with the heavy boots she had left at با پلاو قرصکان و با بوتا قرصکان با توندی لدوارکم دادا که اوکتا پی کنیوا what seemed like ages later كمك دواتر استلا دوباره بدر كوتو مني برد برولای درگای پیشوا she said وتی you have been crying a lot تو زور گریایی haven't you وانیا and you are nearly crying now تو خریک استجوا دگری she laughed او پیکنی and then pushed me through the door into the ice street for the palach پیونم بناو درگاه کو با سر شقامه بستوکا as I walked home to the forge وقت أوي إيتر من دستم كر برويشنو بروشيني أسنجريا كمان I thought of the things that beautiful Stella had said to me بيرم لوش عندك كاستيلا زوان بيوتم I was common من كسيشي أسايم and I had rough hands دستا كانم قلشاو زبرن بوتس that I now hated وأو بوتانم كاسترقم لي أنا I felt sad and ashamed هستن بشر مزاري دا كردو دلش متنبو كتاب يعني از بسيارة كاني أو بابتا أو أبسودا هلا لو بلاي ليستا كم هي دتان فيديو زيوا أوش ليلة دتان سكرينج بك ولا مكان دانا يلا سكرينج بك حتى ولا مكان لابيتن وارون كرنا وكشم لنا أم كرتا فيديو بفيديو هيتم لنا بلاي ليستا كان دامنا لدعاء خير بباش مكان يوتيوب شانل كم سبسكرايب كان او فيديو له حوري كان شير بيبك لايك وكومنت بك خوال لقلبه